سەیانەی لە خولەکانی پێشوو فراکسیۆنەکەی ئێمە بە هاوکاری فراکسیۆنەکانی تر پێشکەشیان کرد چ بۆ گەڕاندنەوەی پرۆژەی دەستوری هەرێمی کوردستان چ بۆ هەموارکردنی یاسای سەرۆکایەتی بۆ ئەوەی سیستم لە هەرێمی کوردستانە ببێ بە پەرلەمانی بەڵام سەرۆکایەتی خولی پێشووی پەرلەمان ڕێگری لەو پرۆژە یاسایانە کرد ئێمە لەم خولەی پەرلەمانە هێنامانە بەر باس و خواست خۆتان نەزانن چ فشارێک لەسەر پەرلەمانی کوردستان دروست کرا بەڵام گوێمان بە هیچ فشارێک نەدا ڕاستە بەهۆی پاشەکشەی هەندێک لەلایەنەکان لە پرۆژەکانی خۆیان و لەبەرەوەی ئێمە زۆرینەی ڕەهامان لە پەرلەمانی کوردستان نەبوو نەمانتوانی یاساکە پەسەند بکەین کە ئەمەش دەرخەری ئەوەیە کە دەنگی خەڵک چەندە کاریگەرە ئێمە وامان کرد دەنگی خەڵک کاریگەری هەبێ ژمارەی کورسی پەرلەمانی کاریگەری هەبێ نەک هێزی چەکدار نەک پارە و سامان لە هەرێمی کوردستانە کاریگەری هەبێ بڕوانن یەک کورسی پەرلەمان چەندە نرخی پەیا کرد کورسیەکی لایەنە یەک کورسیەکان چەندە بە نرخ بوو لای پارتی یەکێتی کاتێک کە سیستم بوو بە پەرلەمانی کاتێک کە پەرلەمان بوو بە مەرجەع کاتێک کە پەرلەمان بوو بە ناوەندی بڕیاردان لە هەرێمی کوردستان لە ئەنجامی ئەمە ئەوانەی بەلوت بەرزیەوە لە هەموو حزبەکانی هەرێمی کوردستانیان ئەڕوانی ناچار بوون دووجار سێجار بڕۆنە مەقەڕی ئەو حزبانەی کە تەنها یەک کورسیان هەیە و بەڕاستی ئەگەر پاشەکشە و قاچ لەرزینی هەندێک لە هێزەکان نەبووایە هەر ئەو کاتە ئەو سیستمی حکومڕانی گۆڕانکاریمان دیابەسەر هێنا ئەمە جگە لەوەی کە دەسەڵاتی ئەوان لە کڕینی دەنگ لە کڕینی وجدانی خەڵک کەم بووەتەوە ئەمە جگە لەوەی دەسەڵاتی ئەمنی و چەکداریشان کەم